بەگوێرەی بەیاننامەیەکی دادگای باڵای فیدراڵی دوای بەداداچوونی داوایەکی حکومەتی فیدراڵی لەبارەی دەستوری نەبوونی ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستان دادگای فیدراڵی گەیشتووەتەوە بڕوایی کە ئەو جۆرە داوایانە پێویستە لایەنی بەرامبەری لێ ئاگادار بکرێتەوە کە بریتیە لە نوێنەرایەتی حکومەتی هەرێم لە ئەنجومەنی وەزیرانی عێراق بەڵێ دادگای فیدراڵی ئاماژەی بەوەش کردووە بە پێی مادەی 92 بڕگەی 5 یاسای دانیشتنەمەدەنیەکان ناتوان هەڵوێست و بۆ چوونی خۆیان لەبارەی دەستوری بوون یان دەستوری نەبوونی پرۆسەی ڕیفراندۆم دەرببڕن المحكمة لا تستطيع أن تبدي رأياً في موضوع دستوري. دادگان نتواند بوچونی خوی بدات سبارت با دستوری بون یا خود دستوری نبونی ریفراندوم. تنها کاتێک نبێت کە داواکاری لەسەر پێشکەش بکرێت لە دوو لاینی جیاوازەوە. چونکە هەڵوێستی پێشوەخت بە بێگوێگرتن لە لاینی بەرامبەر و لە کاتی بوونی داواکاری یەکلایەنە پێچەوانەی مادەی 9 بڕگەی 5 دانیشتنەمەدەنیەکان و چوارچێوە دادوەریەکانە کە جەخت لەوە دەکاتەوە نابێ هیچ هەڵوێستێکی پێشوەخت لەسەر کەیسێک دەرببڕدرێت لە کاتی بوونی داواکاری تر لەسەر هەمان بابەت. مع وجود دعاوى بنفس الموضوع